وەڵای جا ماستی تێ دەکەین و ڕای دەشەقێنین دەیژێنی هەتا دەبێتە کەفەڕۆن، ئەگە بۆ کەفەڕۆن ئاوی تێ دەکەن زیادە، جا چەلیچی دی تێ ناکەین هەتا دەبێتە ڕۆن، ئەگە بۆ ڕۆن ئەوە ڕۆی دەکەین، دوایش ئەگە ڕۆنەکەن لێ گرت لەسەر ئاگری دادەنێن دەبێتە شیرێژ، ئەگە شیرێژی دا جوان هات و کوڵ هات دەیستێنینەوە سەری دەگرین هەتا بەیانیان ئەگە ئێواران بژێنین، ئەگە بەیانیانیش بژێنین دە بەخوای تا لای ئێوارێ شیرێژەکەی لێ ناکەین جوانتر دەبێ شیرێژ، بەڵام حامل حاحالم هەر مەشکان ئێواران دەژێنین تاوان شیرێژ جوان بێ. ئەرێ وەڵایی بەیانیان تا مەنجەڵ و شتا پێ دەوێ بەیان حەیوان دێ و مەنجەڵت پێ دەوێن، تاخو کوێستانیشە خەڵک کەرستەی زۆر نایەنی. حالە من حافر بووە 2-3 ساڵە هەر ئێواران دەژێنی، دەڵێن ئێواران شیرێ جوانترە، دەنا بەیانیان بژێنی ڕۆنی پتر دەکەویتێ، بەیانیان زۆر ڕۆنی جوانە ڕەقە و بڵێمی شل نییە و ئێواران حام هەری شلە ڕۆن، بەیانیان ئەگەر بژێنی ڕۆن زۆری جوانە لەبەر کەرستەی مەنجەڵ و شتی. ئەرێ بەڵێ. زیاتر چ کاتی پایزان دەژێنن بەهارانە؟ وەڵایی حام وەختی هاوینە ئەو دەمەیا دەژێنی، لەبەر پەنیری حاڵم بەهاران مشکێ ناژێنی هەتا بۆ مانگی لای پایز دێ 20 شەوەکی مێنی 10 ئەوا 15 شەوەکە حاڵم دەست بە مەشکێ دەکا، هەر پەنیری دەکەن، دەڵێن پەنیر چاتر دەفرۆشێ. ئەرێ وەڵا کاکە دەڵێن پەنیر چاتر دەفرۆشی یا هەر ناژین هەر دەکاتە پەنیر، بەڵام بەخوا ئەمە بەجێ دەمێنی هەموو جار هەندە پیا دەژێنم هەتا بڵێم گەلە پیا دەگرین ڕۆن و شیرێژ و شتی وا لە بۆ برادەرانان دەنێرین و لە بۆ خۆ دەخۆین و لە بۆ منداڵی دەخۆ دەنێرین کچان و ماڵە کوڕێ و منداڵە ماڵە پوور بێ دۆست بێ وا لە بۆیان دەنێرین. ئەرە کازم ئەرە. وەڵایی ئەوە شیرەکە جوانتر دەبێ و ڕۆنی جوان دەکەویتێ و ڕۆنەکە ڕەق دەبێ، ڕۆنەکە زۆری جوان دەبێ، ئەگە ئاوە گەرم بێ چ ڕۆنی ناکەویتێ، هەتا ئاوە سارد بێ ڕۆن جوانتری ڕۆن دەکەویتێ. ئەرێ وەڵا کاک محەممەد زۆر هەتا ئاوە سارد بێ، بەڵام بەیانیان بڕێک شیری ماستی سارد دەبێتەوە بڕێک بە زەحمەت دەژێت. ئەرێ وەڵا هەتا ئاوە ئێواران نەگە ئێواران بژێنی هەتا ئاوی ساترە مشکەکە جوانترە ڕوونی دەکەویتێ. ئەوە دارە و پێی دەڵێن داری ئی بەڕوو و ئی گوێز و دار بەڕووی گوێز دەڵێن بەرەکەترە و ئانەکترە، دەڵێن داری ئەسپین داری بە بەرەکەت نییە، دار گوێز جوانترە بەخێرتە دار بەڕوو داکرۆستە ئەوای داری بەری دا دەڵێن جوانترە لە بۆ مەشکێ پیرۆزترە دەڵێن پیرۆزە، بەڵام ها حاڵە مەشکی چەرم نەماوە هەموو مەشکە فافۆنە. ئەرێ وەڵا هەموو مەشکە فافۆنە. ئەرێ وەڵا هەموو چەرم بوو کاک محەممەد. وەڵا ئی بزنێ ئی بزنێ ئی مانگایە و ئی مەڕانیشا دەکەنی هەندە کەس، بەڵام هەموو کەس ناکاتی، ئی بەران و مەڕی دە گەورە و ئەوانە دەکەنی. ئەوێستا بەهاران بێیش ڕسقا لە گۆڕۆی دی شیر پترە و وانەکترە خێر هەورازان بڵێم ئەگە ماڵەوە دادەمەزرێ ئەیدیمی ڕسق جوانترە و پتری دەکەویتێ پەنیر جوانترە و بڵێم مەلحان ڕسق کەم ماوە شیر کەم ماوە. ئەرێ وەڵا کاک محەمەد بەخێرێ برا سەرچاوی من. بەڵێ. قەدیم دیارە وەکو باس کرد چەرم بۆ. بەڵێ. بۆ تام و بۆ ڕسق و ئۆ بۆ هەموو شتی دۆی خۆشترە ڕۆنی خۆشترە هەموو شتی خۆشترە. ڕۆنی خۆشترە تامی شیرێژی خۆشترە هەموو شتەکی خۆشترە، جارێ تایبەتی دۆ زۆری خۆشە گە هەڵیگری مەشکێ چەرم زەحمەتی پترە بەڵام ناو درەنگتر دەژێ. نە وەڵا لە دەڵێن خاوێنترە شیرێ جوانترە مەشکێ فافۆن، دەڵێن چەرم مەشکێ ئەشیرێ ژیە بۆرە، بەڵام وەڵای شەرتی ئاوە ئاوەگە جوان بێ قسە بە ئاوێنە، ئەگە ئاوە خاوێن بێ و ئاوێ بەفران نەبێ و دەڵێن ئاوێ مەشکێ شیرێژی مەشکێ فافۆن جوانترە. ئەلحانی حالەمیشە لە دوو خاوێنیە دەڕوا لە دوو جاران بەخوای جاران لە کوێ حالەمی هێندە پاک و خاوێنی دەکرد، ئەلحان حالەم زۆر وانەک بۆ پێش کەوتووە و وانەکتر بووە کاک محەمەد. نا جارانیان دەمەشکی دە مانگایان ڕادەژا، ئەو مانگای دە گەورەیان دەگوشتنەوە تا. تا دەیانگوتان دوسێ نەفەریان لێ دەگرتن. وەڵایی جاگە ئاوە سارد بێ تەقریبا وەڵایی دوو سەحاتی پێ دەچی جارێ وەڵایی سەحات و نیوەکی پێ دەچی ئەگە ماسی سارد بێ وەڵا پێی دەچێ گە ئاوە سارد بێ تا دەژێ ئەگە ئاویش ئەگەر وەڵای جارێ مەشک هەر لە بە نیو سەحاتەیا دەژێ نا وەڵا ماندووبوونی هێندە نییە ئا پێی ماندوو دەبی بەڵام هێندەش نا. نا ئەڵە حالە مێلحانەی وەڵا مە دەڵێن مە پەنیر بەستەی ناوی ترە مەشکەی ناژێنین وەڵا پەنیر بەستەی ناوی ترە تا ئەمە کێشە کێشەی مەشکێ ئەوانەکی دەکەین دەیژێنین و ڕۆ ڕۆی دەکەین و ئەمەش ماندووبوونی پێدەوێ دەبێ ماندووبوونی لەسەر خۆی دەنا نابێتی ئەگە مەشکن کردنا کوڵاندن بۆ شیرێش لە ڕاوەکی دەکەین ئەگەر لە ڕاوەکن کدیشک بوو دەیگرین یەی سێ ڕۆژ چوار ڕۆژان دەیکەین گەنمە کوتاوی دەکوڵێنین بڵێم کارد و ناسوورازێ دەکوڵێنین و تێکیان هەڵدەکەین دەیانکەین یە داندۆک ئیشکیان دەکەینەوە سەلکی دەگی جیلۆکە دەکەن و سەر جێیەکیان دادەنین تا ئیشک دەبن ئەوە کەشکانیش بکەین ئەوە وەکی بەدەستی وە هەڵدەپازنین وەکی وانەکەی بە دوو کەرتکیان دەکەنی و لەسەر سینیان دادەنین لە بۆ دۆڕۆنان. ئەرێ وەڵا لە بۆ جستانەی. وەڵا ئەمان حا منداڵن ناخۆم من بە هەر بە کەمەکیا هەڵدەگرم ئەوا لە بۆ تازیە و میوانەکی وەوتەوە داوێ دەکا لێ دەنیم. دەنامە منداڵ ناخۆن بە شیرێ بە ڕۆن و شیرێژێ چاتر دەخۆرن. دۆ ڕۆنان ناخۆرن. ئەشتی بانە بان داندۆکان چاتر دەخۆن. داندۆکان پتران دەکەین لە کەشک و شتی والە. ئەوا بە شیرێ شەڵ دەگرم دا لە بۆ دۆ ڕۆنان. ڕۆن و شتی وا چاتر پێ دەخۆرن. ئەرێ ئایوە لە بۆ خۆ دەژێنی بەحی وانەکی خۆ دەنا ناژێنن. پەنیری جوان ڕسقی چاک چاک دەفرۆشێ. بەخوا مال حان پەنیرا هەیە لە کولێنێ دا وەبەرنی بەکەین دیوەیان گوتم وەبەرنی وەکانیش ناکەوی پەنیرەکەی جوان بێ چاک دەفرۆشێ. هاتووژە جا ئەو سەر ڕۆی دەکەینە مەنجەڵێ ڕۆنەکەی لێ دەگرین و ئەو سەر جا گەر ڕۆنەکەن لێ گرت لەسەر ئاگری دادەنێین شیرێژەکە دەدا جا گەر شیرێژەکەی دا دەیستێنینەوە سەرەکەی بەسەر ڕۆ دەکەین تا لای ئێوارێ. ئەگە بەیانیان بژێنین ئەگە ئێوارانی بژێنین بەیانیان زوو شیرێژەکەی لێ دەکەین ڕاوەستە خوارە خوار سەرەکە جا کاک محەممەدەوە ڕوون کردشا ئەوڵای دەڵێ وردە گەلی دۆستامە جوان دەکی دەیگرم نێڵمانە ئاگا لێ ئارێ وەڵا ئیوا لێک جا دەبێتەوە ما تۆزێک دەڕێی وردەی ورد ڕوونەکە ئیوا لێی دەگرین هەڵی دەپارزنی. بە مەلحانگە مەڕ هات دەی دۆشی نێوانکی دەکەین کەیفن نەبێ ئێوارەی دەژێنی ئەوە کاک محەممەد ئێوارەی دەژێنی دەبێت تا ڕوونەکی جوان بە ئاوێستارد وەڵای ورد بوو ورد مەشک ناوی خوای گەورە بێ داوا لەسەر دانەرە دەبێتە شیرێش هات و کوڵی دوێکەی خەز دەبێ ئەگە ها خەز بوو دەبێتە شیرێش جا ها دۆ کوڕ ها جوان جوان وەک پەنیری لێ دێ کاک محەممەد جای دمی تەماشای کە وەک پەنیری لێ دەیشتێنینەوە تا ئێوارێ ئێوارێش ئەوە لە ڕاوەکەکەی دەکەن و دەبن بەردانی دەنێن و ئیشک دەبێ و ئیشکیش بوو دەری دێن و دەکوپەکەی دەکەن و هەڵی دەگرن لە بۆ خواردنێ. ئاوێڵا دەبێتە دەبێتە تیزاوەکەی ڕێ دەکەوی دەبێتە تیزاو شیرێژەکە دەکەویتە سەر مەنجەڵێ بنەکەشی دەبێتە تیزاو. جا گەر جوان کوڕی دەبێتە تیزاو و. شیریجەکە ڕەسەر دەکەوی لە وانەکەی لە تیزاوەکەی گوێزدا دەبێتەوە. گوێزدا دەبێتەوە جوان گەر سەری داهات تا وەک پەنیر یا لێ دێگە جوان سەردا هێن جوان دەبێ ئێستایان ئەگەر لێت کرد بە قاپەکەی وەک کەستەکی وەکی پەنیریە زۆر جوان دەبێ. باربڵ.